سڵاو بەڕێزان، ئێستا دێنە سەر چۆنەتی بەکارهێنانی یاخود ئەپدەیتکردنی جیهازی A9600. مە جیهازێکی تازەیە، ڤیدیۆمان بۆی نەکردەوەی سا ڤیدیۆکش بۆ ماکەین. ئەم جاران هەردووکی تێکەڵ کێشەکەینەوە ناکەین، مەسەلەن چۆن بەکاری دێنی بەجیا یان چۆن ئەپدەیتێکی چۆن بەکاری دێنی چۆن ئەپدەیتێکی هەردووکی بێکەوە. هیوادارم بتوانم ڤیدیۆیەکی جوانتان بۆ بکەم و ئیسفادەی لێ بکەن. ئێستا بێنە سەر بەکارهێنانی ئەم A9600. ئەمە طبعا ئەمە کارەباکێتی، ئەمە دایگسێنین بابن بەشە با دایگسێنین. ئێستا لێرە ئەمە چێ بۆ تەلەڤیزۆنەکە HDMI کێبڵەکێتی، ئەمەش پاوەرەکێتی. ئینجا ئەمەش بانتەرە دیش پێکەین، تەپەکە بمانێ بانتەرە دیش پێ بکەین. یەکسەر ئی خۆی شەکات بەس ئابێ دوو گڵەپەش فلاشکەکە سێریکەی بە ئینتەرنێت، بەس ئێمە نامانێت بە ئینتەرنێتیش پێ بکەین، چونکم زۆربەی خەڵک هەر بە وایفایش پێکا. ئەگەر بە وایفایش پێ بکەی ئەبێ ئەم دوگل وایفای بۆ بەکار بێنیت. ئەم دوگل وایفایە USB-ە، ئاوای لێ بکە. بەڕاستی ئەبێ ئەمە جوان بەکار بێنێت، گەنە یشکێنی بشکێت ئیتر لەی شەکەوێ ئیش ناکات. ئەمە زۆر مەخەیەتی بە لار لایکی بێ ئیشەکان یەک بێ دوو. ئەمەشیان عادەسی چاوەکەیە. ئەگەر مەسەر مێزە دای بنێ ئەمەی ناوێت، ئەگەر سەر مێز دای نەنێ مەسەر بۆ شاشەی بۆ کۆنتۆلەکە بیگۆڕی، پێویستە تۆ ئەمەی لێبێ. گە سێریوی منکەی لە پشت تەلەڤیزۆنەکە دامناوە، ئەمەش عادەسەکەیە. بەڵام ئێمە ئەگەر ئەمەی دەدێ بدەی بەو شێوازە باشە. هەندێک کەس پرسیارەکە بۆ ژمارەی تیانە، ژمارە پێویست ناکە، خۆی وایە جیازگە سۆفتوێرە. ئێستا ئێمە ئەوەمان ناوێ لەبەرەوەی لەسەر ئەم مێزە دامناوە. ئێستا باسی واکەین چۆن بەرنمەیەکەین چۆن بەکاری دێنین ئەبدەی شتەکانەکەین. باشە بەڕێزم. باشە ئێستا با بێن بزانین. طبعا ئەمە بیرم چوو ئەوتان باسکەم دوو ریمۆت کۆنتۆلی لەگەڵا دوو دانە کامیان بەکار بێنی هەرێکە. ئەمەیان ئەڵساس گوایە بلوتوسە، تۆزە دووریش بیلەوەی ئاوەڕوو لە دیوارێکی دووراش بێت هەرتوانی بیگۆڕیت. بەس با ئەمان بەکار بێنین، من دایمەن حەزم ئەمەیە خۆشتر بەکارهێنانی. باش ئێستا طبعا ئەمە ئەگەر سیر کەین ئۆنلاین تی وی VOD، ئەم VOD بەشی فلیمەکانە، چۆ بەشی فلیمەکان ئەمە مووی سیریز ئەند کیدز. ئەمە ئەو بەشیە توانی چەک چیت پێخۆش بوو سێری کەی، پاشان ئێگزت کە وەرە دەرەوە. باشە ئەمەیان دەبار بە کۆنترۆل بەکاردێنی ئەم دوگمانامی تەحکومی پێکەی ئەمە بە سەر و خواری پێکرێ. دیتە ئەمە بەشی سپۆرت، بەشی عەرەبی بەسکەنەڵە عەرەبیەکانە، بەشی کوردی بەسکەنەڵە کوردیەکانە، ئەمیش یوتیوب. بەم شێوازە زۆر ئاسانە بەکارهێنانی. باسا بێنە سەر جارە چۆنەتی ئەپدەیتکردنی جیهازەکە. پێش هەموو شتێک لەسەر ئەم سەحناگە بڵێن جیهازەکەمان کێشەی تیابێ، جاروایە مەسەلەن ڕاوەستێ جامەکە، کنە چاشەکە ڕەشە بێ، کێشەیەک دەبێت، بڕۆ ئەم عەمەلیە بکە، زۆر مهمە. ئەبێ پێشتر بێی لەسەر ئەم سەحنە بڵێن ئەمەیان لەکوێ ئەمە ئۆکەیەکەین بە کۆنتۆلەکە ئۆکەیەکی بکە. باشە دای پاسۆ دەکە، پاسۆ دەکەی 0000 دێدا لاچێت سوچوە بڕۆ فاکتۆری سێتینگ. لە فاکتۆری سێتینگش وەکەی کە بە هەماشەوە ئاینەن چوار ڕیکۆنتۆلەکە تەوانە جیازگاکەی چوار سفریکە لێبە. باش ئەلێرە بەشەکەیە، بەشەکەیە تۆ نایبینیت بەس بە کۆنتۆلەکە بینووسە، بنووسە بەمە 95 تەمە ڕووی لە جیازکە بکە. بامانشەوە 95 26. باشە ئەمە کۆدەکەیکی 95 27. باشە جاروا دووسێ جارە نووسی هەر نانووسێت کێشە نییە، بەس تۆ هەوڵدە بە جوانی ڕووی لە کۆنتۆلەکەی لێ بکە لە جیازەکە. ئەنووسێ 95 27. سێ ئۆپشنی کە زیادە بێت: ریسێت نێتۆرکاپ، ریسێت ئەکتیڤیت کۆد، ریسێت کی. وەرە خوارەوە دەبن بە کۆنتۆلەکە، وەرە خوارەوە لێکەم وە دەستپێکەی لە خوارەوە بۆ سەرەوە تا سێم دانە. یەکەمان ئۆکەی کە ئەڵێ پرێسیەس بەمە ئەمە نییە، ئەوە بۆم لاولای پێکەی لەسەر یەسەکە ئۆکەی کە بچۆ سەر ریسێت ئەکتیڤیتی کۆد بە هەمان شێوە ئۆکەی بکە. یەس ئۆکەی لەسەر ریسێت نێتۆرکاپ ئۆکەی بکە، یەسی کە و ئۆکەی کە جارێکی تر پاشان بڕۆ سەری سەرەوە. ئەمەیان ڕیسێت ئۆڵ ئۆکەی کە ئەینەن پرێسیەس ئۆکەی کە. باشە
ئێستا ئەم عملیمان کرد زۆر مهمە، پێویستە بیکەیت. پاشان ئێگزیت وەرە دەرەوە بە کۆنتترۆلەکە بەم دوگمەیە، ئێگزیت وەرە دەرەوە، بچۆ بۆ دەسی جابڕۆ سەرەوە کێشانی، بچۆ سەرەوە لێرە لەسەر کوردش بێ، لەسەر ئۆنلاین تیڤی بێ، لەسەر بەشێک بێ، چواجە ژمارەنەوە داگرە بەو شێوازە. ئۆکەی ناکەیتەوەن چواجە ژمارەنەوە داگری. ئەها ئەوە نووسرە لیست نێتۆرک ئاپ سێکسفڵ، ئەمە بۆەوەی ڕفرێشێک بە ئەتەرنێتەکەت بکە، بە ڕۆتەرەکە بکە لە ماڵەوە. باشە، پاشان بچۆ سەر نێتوەرک، ئەمە نێتوەرکە، ئەم بەشەیان. باشە، ئۆکیکە جارێک ترۆکیکە لەسەر نێتوەرک سێتینگ. باشە، وەرە خوارەوە تەوەن ببرن بیرم چوو مێ خوارەوە. جارە چاوەڕێکە بڕۆ والێ سێتینگ، ئەمە ئەوکەی بکە بۆی ئەتەرنێتەکە ڕە بتکەین. ئێستا ئەمە ئەتەرنێتەکەمان ڕەبت بوو، پێشتر بەش ڕەبتم کرد بوو، چۆن ڕەبتەکەین بەم شێوازە لەسەر ئەمە ئۆکەیەکەی جارێکە وەکەیەکەی با پاسۆدەکە بسەرنە بڵین جارە پاسۆ دیسەر نەبێ بەم شێوازە دی پاسۆدەکە نووسیت. باشە، ساکە پاسۆدەکە نووسی تەمانێمە بە یەکەم حەرفی کەپیتەڵە بەم دوگمە سەوزەیە پەنجێکی پیا بنێ بەشەکانە بێ بە کەپیتەڵ، ئەو بۆ کەپیتەڵ بڕۆ بنووسە. من پاسۆدەکەی من ناوی دلۆیە، پاشان ئەوی کاکەین بە سمۆڵ. باێنەکەم گۆڕنە بە سمۆڵ. باشە، ئەمە دیئێڵ ئۆ ئەی منجا پێویستە بنووسی ئەوەی من پاسۆدەکەم دلۆ 1970 لێرە ژماری تیانی کی بۆردەکە. زۆر کە زۆر پرسیارەکە بەچی ژمارەکان بنووسم، بە ژماری سەر کۆنتترۆڵەکە بەم شێوازە 1980. باشە، ئەم دوو مشینە داگری کۆنفێرمەکە. باشە، ئینجا دوو مەسوولەکە داگرێ. سامە پێشتر کۆنێکتمان کرد بوو، بەس باجارە دیسکۆنێکتی کەینەوە بۆ ئەوی دوایش کۆنێکتێکین جارێک تر. باشە، کە پاسۆدەکەت نووسی بەم شێوازە ئاوا دەرەچێت. ئێستا بڵێن ئەو کۆنێکت نەکراوە، کە نووسیت ئاوەکشی جوان دەرەچێت بۆی کۆنێکتی کە یاڵە پەنجەنە بە دوگمەسوورەکەیە. بەم دوگمەسوورە پەنجێکی پیانین ئێستا کۆنێک دەبێت بەم شێوازە. باشە، تەمان ئەو ئەتەرنێتەکەمان پێشتر هەڵبژاردە بوو سە سام سا کۆنێکتە، ئەوێش بە سەوزیە نووسرێت. پاشان ئێگزیت کە ئێگزیت وەرە دەرەوە نا بڕۆن ببرە ئێرە بۆسە. شتێکی زۆر زەرورە بە پێتانی بڵێم، ئەم ئایپی سێتینگە، ئەم ئایپی سێتینگە لێرە ئۆتۆ ئای پی. زۆر کەسێ دەستکاریەکاری نازانێ، بڵێن ئۆکەیەکە وازانێت کە کەنجیازکی ئیش نەکات، جاری لە خۆی دەستکاریەکە ئاوای لێکات و تەلەفۆنێکت بووە کاڵێکا کە ئەتەرنێتەکەم ئیش ناکە، سەدارەکەم وەستاوە دەستکاری چم نەکردووە، نەبەخوا دەستکاری چم نەکردووە، بەس کەچی سێرەکەی دەستکاری ئامێکی دووە بە هیچ شێوازی ئەو ستیت ئەو مەکەن بە ستیتیک ئەبێ ئۆتۆ بێ ئیلا حاڵێکی تر هەیە کرێ بە ستیتیک. ئەوە شێوازێکی تر ئەگەر کێشەتان نەبوو تێن تەلفۆنەوە بۆکەی پێتەڵێن چۆن ئەوە کرێ بە ستیتیک، بەس بە هیچ شێوازە نابێ بیکەی بۆ بێ ئۆتۆ ئای پی بێ. وەرە خوارەوە کۆنێکتی بکە ئەوگەرانەوە سەر تەبیعی جاری خۆی بەو شێوازە. باشە، ئەوەشمان پێوتن بە جاوە لە خوارەوە ئەم ئەبدەیتەکەی، ئەم ئەبدەیتە زەرورە. دوو مانگ جارێ، سێ مانگ جارێ، حەسە بەل ئەم تاریخە کا گۆڕێ سا بۆن منە. من نەشە ئەگەر نەمکردووە حوتی دوانزەیە، من ئەمڕۆ بیست و ئەمڕۆ سی دوانزەیە چیەکەم، ئەمە بڵی نەمکردووە، دێم ئەبدەیتەکەم. باشە، تەمان ئەمە لەسەر سۆفتوێردانی دەستکاری ئەمە ناکەی، هەنێ کەسێ بەم دوگمەیە بە دوگمەی دەستکاری ئەواکەیکا بەچی بە داتابێس یان بە سۆفت کەم یان بیکەرۆسەر سۆفتوێر، ئەبێ لەسەر سۆفتوێر بێ بەم شێوازە. دوگمە سوورەکە داگرا، ئەم دوگمە سوورە تەمەن دەستەکە با بدەیت. لە کاتی ئەبدەیت تا بە هیچ شێوازێک تۆ ئەو وینە تەمەنەوە جیازە 1970ەکەیە، بە هیچ شێوازە لە کاتی ئەبدەیت تا ئەو جیازە ناکوژێنیتەوە، دەستکاری ناکەی، چاوەڕێەکەی تەنیا سەبرەکەی تا ئەبدەیتی خۆی تەواوەکە. ئەگەر بیکوژێنیتەوە جیازەکەت بۆی هەیە لەستا 50-20 لەستا 100 فایلەکە لە دەسەدا ئەبێ بە ڕووم چاکی کەیتەوە بە فلاش مموری. ئەوش ڤیدۆمانەیە دامان ناوە لەسەر 9000 چۆن ڕوومەکەین، هەموان وەکو یەکن، بەڵام بەرنامەکانی خۆی بۆ خۆی هەڵەبژێری. بۆ نمونە تۆ 9600 ڕوومەکەیتەوە، بەرنامی 9600 بۆ دێنی، بەڵام سی 9000ەکەی لەوە دەرزوەرەگری چۆن ڕوومەکەی. جارای بە ڕوومش چاک نابێ بێت لۆ دەریکەی بینێری بۆ کەسێک لێت کە ڕیوەیان ئەو شەریکە کەسێکە
جیازانە چاکە یان بۆ ئێمە بنێرێکە لە بەریتانیا بی پەیوەندیمان پێوە بکەیت بۆ چاکەین ئەو کاتە قسە لەگەڵەکەین چۆن چاکە بێت. باشە سەتەنیا چاوەڕێەکەین کە بدێتمان کرد خۆی ئەکوژۆ داگیزێتەوە. ئەمە بەکارێنانی یان ئەبدێتکردنی جیازی ئەی 1970 بەم شێوازەیە. باشە تەنیا چاوەڕێکەکە ئەتراوەش حەسە بەنتەرنێت ئەنتەدەگە زۆر بە قوتە زۆ بەسەر ئیپڕبێتەوە هەیە ئەتە دەکەی تۆزێ خاوە کەمتر تا کەمتر بۆ شێوازە ئەبدەیتەکات. تەنیا چاوەڕێکی نە ساکوژۆ داگیرچێتەوە. بەم شێوازە ئێستا ئەبدەیت بوو ئێستا داگیرچێتەوە جیازەکەمان. هەر شتێک چان نەزانی پەیوەندیمان پێوە بکەن بە تکایە بە نامەمە نووسن هەڵدەن نامێ بۆ ساابەکەم بنێرن یانی مۆبایل و ڕقەمەکەم لەسەر ڤیدۆکە دیارەیە لە خوارد ڤیدۆکۆ لینکم هەیە دەبەرەوە بە نامە بۆ یوتوب مەنێرن چونکو من زۆر کەم سری کۆمنتەکانەکەم تەنیا لەگەڵ وتساب زیاتر بەردەوام عراقم هەیە و جۆر لە نامشتەکان نەگرم. باش ێستا وەک بمەواستکردن پێش چینە سەر ئەم ئۆنلاین تیڤە بەکاری دەمزانین چۆن ئۆنلاین تیڤەکان ئیشەکات. باشە ئێستا ئۆکەی یەکەین ئۆکەیم کرد. باش کە ئۆکەیمان کرد ئێستا ئۆنلاین تیڤەکرێتەوە. باش زۆر چا ئێستا بەم شێوازە بەکاری دێنین بۆ نمونە ئێرە ناوی وڵاتەکە نووسراوە کوردش لەسەر عالەمی کورسانە. باشە بەم کنترۆلی دەسێت بەمە ئەم سەمەی اخیری ئەو دوو سەمەی اخیر ئەمە وڵاتەکان نەگۆڕێ ئەگەر سیرکەی ئەوە بکردم بە فارسی هەم لێوێ ناوەکەی گۆڕێە هەم دەرە عەمەکەشە گۆڕێت زۆر کەسەوە پرسیاراکە ئەها بەم شێوازە ئەم سەمە بیگەڕێنەوە ئەم دوو سەمەیە یەک دوو خۆی چوارە ئەم دوانیان نا دوانەکەی دەستی چەپ ئەم دوانە ئەمە بۆ پێشەوە ڕاوای گەڕێنێتەوە. باشە اینجا ئەوەکەی یەکەی بەمەی دەسێت ئۆکەی کە سەر ئەو کەناڵە وەرە کەناڵەکان بگۆڕە ئۆکەی کە جارێکی تر شاشەکە گەورای بێتەوە هیچ کێشەی نییە زۆر ئاسانە بەکارێنانی ناتانی کەناڵ بگۆڕی ناتانی کەناڵ بسری ئەفۆن ببرە ناتانی کەناڵ بسڕیتەوە ناتانی کەناڵ زیادکەی هیچ چێکت پێ ناکرێ لەگەڵی دەستکاری ناتوانانی بکەیت ئەگەر ویست بۆ ئەنفۆمەشنی زیاتر بزانانی کۆ دەکەت چەندێکی تێمەوە پەنجێ بۆ دوومە سەوزایانەی لێرە دیتەڵەکەت پێنجشاندە چێککەی کەی ئەکسپایرە بێ. باشە پاشان ئەگزت کە لاچوو یا گەر ویست کۆدەکەت دەڕۆژێکی تیاماوە یا دوور سێ ڕۆژی تیاماوە یان چەند مانگشی تیاماوە توانیت کۆدێکی تری ئیزافە بکەیتە سەری بۆ دوگمە سوورە پەنجەی پیانەی ئەمە کاتێکە خۆی کۆدەکەی تیاماوە تو کۆدی بۆ زیادەکەی کۆدەکەی کە بۆ داتووە نووسی وەرە خوارەوە ئەبدەیتی کە ڕێک کۆدەکە زیادەکە پاشان جیازکە کوژێنیتەوە لە کارەبا و دەرەکەی کەی تۆ سەر کارەبا پاشان دایگرسێنیتەوە شتە ئۆنلاین تیڤی دوگمە سەوزەکە داگری ڕێڕێک ئەکاونتەکەت پێنشاندەکە کۆدەکە لێرە ئەنووسێ کەی داخلێکی دۆ کە ئەکسپایرە بێ بەم شێوازە بازەکە هاات خۆی ئەکسپایر بوو لەسەرەوە دەستی چەپ ئەدەرا نووسێ ئەکسپایرە توانی کۆدە کۆنەکە بە دوسە زەکە سەڕیتەوە دیتە خوارەوە کۆدێکی تازە ئەنووسیت و وەرە خوارەوەکەی کە کەوتەوەیش کۆدیێک باشە برە بەڕێزان بەم شێوازە ئەمە ئاتینە کۆتایی تەسویرکردنی ڤیدۆی ئەی 1970 ئەگەر کەسێکش پرسیارێکی بوو هەرکێشێکە بوو تکایە پەیوەندیم پێوە بکەن بە ژمارە تەلەفۆنەکەم بە وتساپ زیاتر 00 44 27 26 25 55 09 کاتێکی خۆش.